بۆ دەرەوە بۆ دەرەوە سوپای تورکیا بۆ دەرەوە بۆ دەرەوە بۆ دەرەوە سوپای تورکیا بۆ دەرەوە. ڕۆشن بێت میدیاکان لێرە ئامادە بن، بەڵام بەداخەوە لە هەموو دەرگاکانی ئەم پارکەوە وەستاون، نایەڵن هیچ میدیایەک بێتە ژوورەوە، ڕێگریان لێکراوە و ئەمە سەرکۆناکەین و ڕاستیەکەی کارێکی نەشیاوە و ئەوەی ئێمە لێرە ئەیکەین پیشانانی ڕێی زۆربەی زۆری خەڵکی کوردستانە و ئەبوایە ئەو دەزگایانە ئەو کارانەیان نەکردایە و ئەوانەی کە لەسەرەوەی ئەو دەزگایانەن لەوە تێگەشتنایە کە خەڵک ئەمە جارێکیکە قبوڵ ناکاتەوە. هیوادارم جارێکیکە ئەم کارە قبوڵ نەبێتەوە سەر. ئیکۆسایدکردنی ژینگەی سرووشتی کوردستان لەلایەن دەوڵەتی داگیرکاری تورکیاوە ڕەت دەکەینەوە، بە توندترین بە توندی لە دژی دەوەستینەوە. هێرشی بەردەوام و بۆردومانی بۆردومان و داگیرکاری دەوڵەتی داگیرکاری تورکیا مەحکوم و شەرمەزار دەکەین. بە دەستدرێژی و پێشێلکاری بۆ سەروەری خاکی کوردستان و ئیکۆسایتی سرووشتی دەبینین. دەبێت دەوڵەتی داگیرکاری تورکیا هێرش و داگیرکارییەکانی لە خاکی کوردستان ڕابگرێت و بنکە و بارەگاکانی بباتە دەرەوەی کوردستان و ئیکۆسایتی ژینگەی کوردستان نەکات. بانگی گەلەکەمان لە ناوەوە و لە دەرەوەی هەرێمی کوردستان دەکەین بێدەنگ نەبن بەرامبەر بەو بە داگیرکردنی خاکی کوردستان و ئیکۆسایدکردنی ژینگە سروشتییەکەی. خۆی ئەم دۆخە لەلایەن زۆرینەی خەڵکی کوردستانەوە ڕەت کراوەتەوە، بەڵام خەڵکی باشووری کوردستان هێندە سەرقاڵ کراوە و ماندوو کراوە بە کێشەی مووچە، خزمەتگوزارییەکان و ئەو حەربە نەفسی و دەروونیە ڕۆژانە لەگەڵ هاوڵاتیانی هەرێمی کوردستان نەکرێت. ئەگینا ئەوە بەڵگە نییە لەسەرەوەی کە ئەگەر ئامادەبووان لێرەیە کەم بێت ئەوە بێت کە خەڵک بەم دۆخە ڕازێ بن. ئەوەی دەوڵەتی تورکیا دەیکات ژینۆسایدی کورد و ئیکۆسایدی سروشت و ژینگەی کوردستان بە بەرچاوی دەوڵەتانی جیهان و. ئەمڕۆ بەنیاز بووین لێرە گردبوونەوەیەک بکەین هەموو میدیاکان لێرە بن، بەداخەوە دەزگا ئەمنیەکان ڕێگریان کردووە لەوەی میدیاکان بێن. ئامانجی دانەکردنی لەشکرکێشیە بۆ سەر هەرێمی کوردستان. تورکیا بە ئاشکرا بە قوڵایی 40 کیلۆمەتر هاتووەتە ناو خاکی هەرێمی کوردستانەوە، ژینگەی کوردستانی تێکداوە، بە ئاشکرا پشتیوانی ئەکرێ. سەرۆکایەتیەکانی کۆمار، عێراق هەمووی بێدەنگە، هەرێم بێدەنگە. بەڕاستی ناکرێت لەمە زیاتر بێدەنگی لە بەرامبەر داگیرکاریە، جا داگیرکاری تورکیا بیکا یا ئێران بیکا، بەڵام ئەمەی ئێستا وازحە کە تورکیا بە شێوەیەکی سیستماتیک ئەیەوێت هەرێمی کوردستان کاول بکات، هەڕەشە ئەکات لە مەتارێکی مەدەنی کە لە شاری سلێمانیا هەیە، کە ئەمە هەمووی پێچەوانەی هەموو عورف و عادەتێکی نێودەوڵەتی. ژینگەی کوردستان بە بەرچاوی دەوڵەتانی جیهان و عێراق و حکوومەتی هەرێمی کوردستان.